خلاطاً لبي خوشويستان و عزيزان لم بابا تدا ياخد لم فيديو دا الرون كرنويك دادم ياخد اماجة باشتك دادم رنگ هموتان بيزانن بلامزور تبيني لسر ناكن ياخد زور ليور نابنو خوشويستان نزيكي 30 ساله کوردستانی باشور لژردستی حزبکانی کوردستان ده سی نزیکی به نزیکی 30 تاکه ساله اگر له هر سیاسی چی کورد بپرسی استا بیا شرمانه دله راسته گندلی هيا راسته کمو کوری هيا یعنی له 30 سال اگر کسی گل دایق بیه به 30 سال رنگ ببی تا خوانی دوسه من دالش رنگ است خ لما و 30 سال دا تو اینی و تی خوندن تاب کا رنگ اگر درفتی با برخسه تو ولاتا کی یا ساعتی دا بر پا بیت خوانی جانی تایبت بخوی بیت وکو خوان داره تیلا بلانی که ما خانویک بکات شونه چی نشته جیبون اوتوموبیل چی هبه کاره چی هبه پیوی سر قلبی بو بجوی جانی خوی بلا ما اوی زور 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 جگه سرنزا خلق زرزره اماجه پیدا که بلا شرمنانه اماجه پیدا که براستی کاتی اوه نما یعنی تو شرم لدز بکی یا به دزبلای گندل گندل و شه که هاتو تناو زمانی کردی زیگه دز نگره تو دز دزه گندل گندل چتش چته اوشته که من دمه اماجه پیو بکم کرتی تندروسی عزیزانی من تو دبینی سیاسکانی تو حکم دارکانی تو دا صلات دارانی ولات کی تو زورینه هل دروی ولات کچی دوائی دکن کات کن خوش دکون زورینه زوریان درون بو چار سری پزیشکی ل دروی ولات اما بس تنها ام خاله بس بو اوی بلی اوانا فاشیلن هم حزبکان ببی جیاوازی بابي جاوازي اولا ورشو سبي وسور وعلماني واسلامي ناوه تو فشالتي خوتان راب جينن يعني معقولة تو بحسابي خوت سياسات دكي سياسات دكي لسر خاكك لسر لشوينك بيدوتري كردستان سياسات دكي لماوي سي سال دا نتواني بروابة كرتي تندرستي خوت بكي كخوت که خود حکوم رانی دکی که لجیر دستی خود ده یعنی خود بروابه خود بروابه ده صلات دارتی خود ناکی ای بو من بو چون برواد پیب کم من چون برواد پیب کم هرچی میدیا و روشنام و نوسر و اوانه هیزه زورینی هر هموی سیاسی نه پیجوان و اوانه همو سیاسی نه دین زور با بیت سوار روانه کاک فلانکس نازم چه فلانکس زنابی فلانکس لدروی ولاتا بو تاره سری نخوش یکی اگر ذره ملتی کور بیر کاتو هر اونده بس هر اونده بس هر اونده بس که خودتان به خودتان دلن امدزین خودتان به خودتان دلن امدزین یعنی معقول نیه من ده صلات داری شوی نگبم بو نمونه بره و بری نخوش خانه اگبم کاته که من نخوش کوتم بروم بو دروی ولاد بو تاره سر به همه شیوه ایو حکوم رانی خاکه کن سیاست لسر خاکه کدکن سی تاکه ساله باو که جیم بسا سی تاکه ساله یعنی بس نیا سی تاکه ساله ایو سیاست لسر او خاکه دکن دور راون فاشیلن فشلتن هنا روخاون خود برواد بس سیستمکی خود نیا یعنی کرده و کانی خود شهادی لسر تو دادن که تو یعنی پیوی سواز بینی
تۆ پێویستە واز بێنی بۆ من بۆ گەنجێکی وەکو من بۆ کەسێکی تر بۆ ئەو کەسانەشی کە پەیجەوان و بە دوو وەرەقە و سێ وەرەقە و بە دو سێ دۆلار کارتان بۆ دەکەن شەرمە چەند عیبە چەند جێگەی بەزەین بەڕاستی جێگەی بەزەین بەسەر شان و باڵی کەسێکدا هەڵدەی کە تۆش ڕەب العالەمین وەکو ئەو دروستی کردویت تۆ خۆت بچووک دەکەیتەوە خۆت زەلیل و داما و کەساس دەکەی بەسەر شان و باڵیدا هەڵی جەنابی ئەو ڕوونکردنەوە دەدەن و ئەو جەنابی فلان کەس کۆچی دوایە کرد لە دەرەوەی وڵات و ئەوە دەچوو بۆ چارەسەری نەخۆشی و هەر ئەمە بەسە بەس کردی تەندروستی بەسە بۆی بڵی کورد خاوەنی هیچ حیزبێک نییە بۆی بڵی کورد سیاسەتی نییە نازانێ حکومڕانی بکە فاشیلە سەرگەردانە دواتر بۆ کەسانی کۆمنت لەسەر ئەم ڤیدیۆیە دەنووسن هەر بە جددی تۆ ئەگەر دەستخۆشیش لە من بکەی دەنگ بۆ حیزبانە بدەی تۆ فاشیلتری لەوە یعنی بۆیە پێویست ناکە دەستخۆشی لە من بکەی بڵێ وەڵڵا وایە و دەستخۆش چونکە ئێستا میلەتی کورد زۆرینەی هەر فێر بۆ بەس قسە دەکا ینی تۆ قسەیەکی حەق دەکەی دەڵ وەڵا ئافرین دەستخۆش کەسی بەکردەوە شتێکی تر دەکا بۆیە پێویست ناکە ئازیزەکەی من کە تۆ لە ئەنجیری هیچ حیزبێکی کوردی بی کوردی بی کوردی باشوور لەو پەڕی چەپەوە هەتا ئەو پەڕی ڕاست لەو پەڕی ڕاستەوە بۆ ئەو بەری چەپ لەو پەڕی عیلمانیەتەوە هەتا ئەو پەڕی ئیسلامیەت کە تۆ پێشووتر قەینا بەڵام ئەلێستاوە کە تۆ لە ئەنجیری حیزبێک بووی چەپڵت بۆ حیزبێک لێدا پێویست ناکە نە کۆمێنتی ناشیرین نە دەستخۆشی بۆ من بنووسی ئەگەر دەستخۆشیت بۆ من نووسی یا بۆ قسێکی حەق نووسی خۆت کردارت پێ نەکرد تۆ فاشیلی تۆ گەمژەی تۆ داماوی یەکەم کەس تۆ تۆی کە کۆی لەو خۆت کەساس نیشان دەی بەرامبەر چەند بوونەوەرێکی تر کە پێیان دەڵم مرۆڤ کە لە ئەسڵدا گومان لەسەر مرۆڤ بوونیان هەیە دووبارەی دەکەمەوە بۆچی گومان لەسەر مرۆڤ بوونیان هەیە یعنی تۆ مەعقول نییە 30 تاکە ساڵ سیاسەت بۆ شوێنێ بکەی نەتوانی سیاسەتێکدا ڕێژی سیستەمێکی تەندروستیدا بڕێژی بابە بۆ خۆت بۆ میلەتەکەت نا بۆ خودی خۆت بۆ ئەوەی ئەوەدا عەزێت نەچێشی بڕۆی بۆ تورکیا و ئەڵمانیا و بەریتانیا و ئەمریکا لەوێ چارەسەر بکەیت و یا لەوێ کۆچی دواییکەی و بتێننەوە خاچی کوردستان یعنی تۆ کردەوەیەکت نەکردووە بۆ ژیانی خۆت بۆ ژیانی تەندروستی خۆت تۆ کە کارێک نەکەی بۆ ژیانی تەندروستی خۆت چۆن دەتوانی حکومڕانی من بکەی چۆن دەتوانی سیاسەت بۆ من داڕێژی بۆی من ژیانێکی خۆشم هەبێ ئازیزەکەی من تۆ ناتوانی تۆ فاشیلی هەر ئەوەندە بەسە یعنی پێویست ناکە باسی گەندەڵی کەرتەکانی تر بکەیت و باسی بڵێ لە گومرک دزیتان کرد لە سنوور دزی هەر ئەوەندە بەسە یعنی ئینسان کە تۆزێک شەر محایە هەبێ بڵێ من وەکو ئینسانە وەڵای هەست بە شکانەوە دەکەم من سیاسەت مەدارێکم حەز دەکەم بەڕاستی قەدرم لەو میلەتە کردەوە وەڵای میلەتەکەم داوای لێ بردنتان لێ دەکەم بەڕاستی من شایانی ئەوە نیمە وەڵای بەڕاستی من ئەو حکومڕانیم پێ ناکرێ خودا حافیز ماڵتان ئاوا بەڕاستی حەقی کەسێکی تر بێتە جێگەی من یعنی ئێوە بەتەوایە هەتا کەی من کەسێکی تر نێتە جێگەتان یعنی پشتا و پشت بۆتان دەمێنێتەوە هەر بەتەمەن ئەوا لێ خوڕن من وەکو گەنجێک تەریق دەبمەوە کە دەتان بینم سەردانی وڵاتانی ئەوروپا دەکەم بە چاوزەقانەش دەڵێن جەنابی فلان کەسە بۆ چارەسەری نەخۆشیەکەی لە دەرەوەی وڵاتە یعنی ئەوەندە بەسە ئەوەندە بەسە تۆ منداڵەکانت شەرم لێ بکەن کاکە جیان کە تۆ منداڵت هەیە جەنابی کاکی سیاسی کە خزم و کەسوکارت هەیە نازەم ئەگە بەزەڕ عەقڵیان هەبێ ئەو نزیکەکانت هەوادارەکانت یعنی حەقە شەرم لێ بکەن جیانی من یا پەیجەوانەکانتان یان هەوادارەکانتان بیر دەکەنەوە هەر بەڕاستی بیر دەکەنەوە یعنی ئەوە گەورەترین نیشانەی پرسیارە لەسەرتان تۆ دوای 30 ساڵ بۆ چارەسەری نەخۆشی کە خۆت حکومڕانی خاکەچی کە چی خۆت بڕوات بە حکومڕانەکەی خۆت نەبێ باس دەی بۆ وڵاتانی تر من بە کورتی دێ بڕمەوە درێژەی پێ نادەم ئەوەندەتان بەسە هیوادارییشم چێتان لە قسەی من و سەداهای وەکو منیش بێ شەرمە تەریق نابنەوە بەزیدی تەریق نابنەوە سیاسەکانی کوردستان زیبکە یەکتان لێ نەوچاواندێ لە ڕووتان نا لە خاکەکەی خۆتان کە خۆتان سیاسەتی دەکەن بڕواتان بە خۆتان نییە زیبکەکەتان بۆ بتەقێن دەڕۆنە ئەوروپا ئەوەندەتان بەسە
دوباره دەکەم او کەسانی لە ئەنجیری حیزبن پێیز ناکە دەستخۆشی ئازیانی من دەستخۆشی لە من بکەی هەر ئەصلا پێیز ناکە کۆمنتی نەشیایش بۆم بنووسی چکە واقعە یعنی واقع یاخود ڕاستی خۆ ناشارێتەوە ڕاستیە یەک حیزبی سیاسی ئەگەر تۆ ئازای لە کۆمنت بۆم بنووسە ناوی حیزبێکی سیاسیم پێ بڵێ کە سەرکردەکانی سیاسیەکانی نەچێتە دەرەوەی وڵات چکە ئەو ڤیدیۆ دەربارەی کەرتی تەندروستیە نەچێتە دەرەوەی وڵات چارەسەر وەرنەگرێ تۆ ناوی یەک حیزبم پێ بڵێ دوان نا یەک یەک دانەم پێ بڵێ دەڵم تەواوە زۆر باشە زۆر ئافرین دەچن کەواتە فاشیلن السلام عليكم ورحمة الله وبركاته بخوتي قولت أن دسبيرم سباري دا كموتكا أقل أنجير حزبي دس خوشي لمن مكا شو كده بخوت خوت خوت ساقي تو لسياسي كد فاشل تري دس خوشي لمن بكي تو بكر دواج لغا وها سياسي بي خواتا نقل